Mani xo. Zlatan ilə bir də Zizan, ümid edək ki, inşallah başmın. Dubara, mən kərvanlə qalsanəm bu. Rukunu ibə bətək edir ki, və ləbori oyanla qəzə bunu hiyo əgüzərid. Havrayan, dürün zik tabi o, prosanikə vücud yəni ilə dünyaya, yəkub bə Kurdistan işarı, sistemə ki deyirik ki, təybət yəni təoku bətuanın səlamətli plan dəqət bir həllavani ləəstəki balaya. Vata əgər hətu bəhər hokari ilə hokarəkən. حل يا قروية لبلانتك يا خوت إمرجنسي يا قروية يا هربابتي قرويات هميشة بيرك لتوانك هو بوينتي تايبتو نابتر دابل ريت بوي توشي كي تو بردوان سلامت بيت هم بلانتك سلامت بيت مو بساني كوالا شوار دوري بلانتك إشي ديالك سلامت بيت هم بو جيكش سلامتي جيكش بارزيت بوي بردوان سيستمي سلامتي وبارزغاري لچي لبلانتك دان لغل لرقي چيوان لرقي كومولا إشي بمدي تايبتي واني فوکسی من تنها لیره بریتی روی که ایما چون اتوانی لرگه حیثوانه که میشه آن پروگرامی گیت هایبه تو نه و پروتکتی بلانته که من بکنین لهر برزو نزمیه که اب نورمال و رویه لبلانته که اوکی؟ اما ایک لبردستانه حالا ایم اکسپلینه که کمی باب که متاقوا بدلگتان لا رو بی قدوات الفکره کم بلای مسئله که ما بسن چیه لما که ام ویدیو یا شیره کم بدلتانه هاوریان دقت من بو ویدانین ایره Plantic one, if you take plantic rotation, crude oil production, can do now the area of CPF, Yahoo EPF, Hajmaric, CPF, Hanajapiotri, Central Process Facility, Yahoo Central Production Facility, Hanajapiotri EPF, Early Processing and Early Production Facility. However, Jasik, Helmy one, CPF, EPF, or Halakribuba ticket, inshallah, but some of us in OEM, Plantic Manage, when you were in any nota, common like BD Jaws, Jaws money, and the Hadman Lerel, Lachap on a CBD Jaws money, fill the year, fill the do, fill the set, has a hand, the session in Jaws on a Emma, Drelima Bocordo, Credari, Productionly, again, I'm will on a Tawaii, but on Largay, Burna, control of a coin, control if you look at a cane, while I'm always sure that he idly ten how on the فکر تانه بید دو تا لرگی پایپ لاین نوانه هر سه کیمرا که کوکی نوانه یا لرگی اکیپمنتی که دیاری که نوانه سه کیم به یک واسی نوانه اما ایشو بیده پیو جد منیفولد باشه آوریان منیفولد چیه کرد؟ کاری منیفولد بایی تیل کوکی نوی همو ویلا کن با تنها یک لاین که لما منیفولد که داره چید چون که همو من باشه زانه نکره با هر ویلا کل پلانتا که هیا ایما چی بکنین ایما پلانتی که بودنین سی پی اف یا خود ای پی افی که بودنین بایه همیشه واقع جاوتره همو ویلا کن لرگه پایپ لین هوانه این یعنی با پوینتی که پیو تری کنه زیگر لی پلانتی که مانا پیو تری چی منیفول منیفول شوینی شه شوینی گو کنه ویلا کنه و همیشه پیش منیفول دکنه ایما چی منه چوک فاق بک منه تا و چی بکنین بو پی که خومو منه انوید یا پروڈکشنی پیو بکنین یا پریجا رکخه زور شک لباش منیفول دکنه اگر دیخم بن لیره کمال ایندیکیتر منه پریجا ایندیکیتر منه اوکی اما نه چی من بوکه ایندیکیتی پرشه من بوکه که بلای نکه اتیه پارد و دو تر بابت اکمان هی پیو تری چی پیو تری اکلی را سیر کن اما بو ایمرجنسی شد دوان پاو بگوایا بلان با سیستمی چی ایشه که با سیستمی HIPPS ایشه کد فکره من تنها لسرم پوینتی که من امیو شریک مدل پارد و دو تر نرمالی اما لرگی پای بکوانه چی بو چوی اچی بو سپریتری که تیبتی که پیو تری 3-phase سپریتر هاو من باشه زنانی لناو اجل زویه او ماده ای که بون من میکسه لنیوان او کرودو بون من او گازی که و تیاتی لشر زویه اما منه چی بکنین اما نوید او کردی که همانه کرداری سابلیزیشنی مثلا جبا جب کنین بوی توی بتوانین هر آوی گیتی ها لایبرین هر سیدمنتی گیتی ها که لایبرین و دواتریش هر گازی که هیو واقعات کرده که من سیبو نوید خمائن لرز کر کن اما سری فریس پایی داره کمانه لبشی خواروان او داره چه لبشی نوازوان کرود لبشی توپ آوریده لگاز کمان ولی همان که داشتی که زود تایبه تیشمانه یک که ایما توانی لرگی بون پی اس دی او پریشه سیفتی فال بکوانه کنترولی پریشه سپریتر کمان نه کنترول بلکو پروتکتی سپریتر کمان بکنی لتقیم اوکی آوریا؟ زور چک اما یه سرش تر راکشم بود چی بو ام ایج آی پی پی اس وقوتم همیشه بیره که توانه که پروتکشنی زیاده در بنورید بو سلامتی پروسه کمان لبواری بون کل اور پروداکشن و نشول گاز پروسسینگ نشی له هر بابت دیاره کان که فوکات از فوکس یک لیتر سبب کی رشی بریتی له بازو نسبی پرشر هاورن کومن کوس افکت مان هیل پلانت کان که وا پیدل اگر بون من هشت گرو یا کردن یک برابر خو یبت پروسی اچ آی پی پی اس که باچین استراوا های انتگریتی پروسس پرشر سیفتی وات سیستمیک زوزو تایپاتیا که تنها فوکسی لسه چیه فوکسی لسه پرستنی پلانته که اگر هاتو های پروژه که تبول سیستم که اما ویلکان که لجرزه یوانه
دەرەوانێ بەدیار کتابی هەندێک جا گۆڕانکاری بەسەر چی بەسەر ریزەڤارەکە پرێژە بەردونز مەکات بۆیە پلانتەکەات بۆ پرێژەیەکی دیاریکراو دیزین کراوە چکە ئەم سێپەرێتەرە تا پرێژەیەکی دیاریکراو ئەتوانێ ئیشی خۆی بکات هەرچەند ئێمە پی ئێس ڤیمان هەیە کە پرۆتێکتی سێپەرێتەرەکەمان هەیە بەڵام پێش ئەمەش پێویستە چیمان هەبێت ئیکوپمنتێکمان هەبێت کە پارێزگاری لە چی بکات پارێزگاری لە تەواوی پلانتەکە بکات نەک تەنها لە یەک سێپەرێتەر لە دوو سێپەرێتەر بەڵکو لە تەواوی چی پلانتەکەمان ئەو کرێدە چۆن چۆنی جێبەجێ کرێت بۆ نمونە پرۆسێک کتێبتمان هەیە لە حیسە پیوتێشی پیوتێ ئیڤێنت سکیجوڵەر یاخود کۆست ئان ئیفێکت وا ئەکەین بۆ نمونە من دەیانێ هەر کاتێک پرێژەی ئەم لاینە ئەم لاینەی پاش مانیفۆڵدەکە بەرز بۆ ئێوانێ لێرە ئیڤێنت سکیجوڵەرەکەم هەیە لێرە ئیڤێنتەکە تا پیشێنم کەوا بۆ نمونە کۆست ئیفێکتێکە باشە بتوومە هەر کاتێک پرێژەی پاش مانیفۆڵدەکەم یەکسان گەورەتر و یەکسان بوو بە 33.8 بار ئەو تو چین بۆ بکە ئەکشنە بۆ بکە ئەکشنەکە بریتیە لە چین بریتیە لە چین بریتیە لەو سیفتی باڵی کە هەمە ESD سیفتی باڵی کە هەمە ڕاستە خوب بۆ چی بکات لە پۆزشنی سەد لە سەد ئەوانەی بۆم دابخات بۆ ئەوەی چی بکات بە هیچ شێوازێ مادە بەو پرێشە بەرزە داخلی ناو چین ناو پلانتەکەم نەبێت کەواتە ئێستا من بۆ واقعی پیشانتانێ کە چۆن نتوانیم کردارە جێبەجێ بکەین باشە بچینە سەر بەشی داینامیک مۆدێل بەشی داینامیک مۆدێل کە تاری ڕانمانە ئێمە تەواوی کردارەکانم جێبەجێ کرد بەشی سەرئێستی بەشی داینامیک ئێستا منیەم ئەم فکرەیە چۆن نتوانی پرۆتێکتی پلانتەکە بکەین هاوڕێ ئەگەر دیقەتمان لێرەیە چی ESD ESV 01 ڤاڵ بەتەمان چی سێرەکە فیت پرێژەکەمان 24.32 بار گەیجە و پرسنت ئۆپنەکەمان بریتیە سەد لە سەد کەواتە ئەم ڤاڵە سەد لە سەد کراوە تەوانێ بۆ چونکە پرێژەی ئەم لاینە هاوڕێیە پرێژەی ئەم لاینە تە ئێستا 24.32 بارە و چونمە ئەگەر هاتوو پرێژەکەی گەشتە 33 بار ئەوە ڕاستەوخۆ ئەم ESD-ە بە تەواوی دابخۆ واتە لە سفرەوە لە سەد ڕاستە خۆ بیکە بە سفر ئۆکێ هاوڕێ با پێکەوانە چی بکەین با پێکەوانێ ئەم کردارە جێبەجێ بکەین من کردارەکەم ڕانەکەم ئۆکێ کردارەکە پرۆسەکەم ڕانەکەم و چاودێری چیەکەم چاودێری پرێژەی چیەکەم پرێژەی سیستەمەکەم بکەم ئەگەر هاتوو بۆ نم لە بەهەرەوە کارە لەوە کارەکەم پرێژەی سیستەمەکەم بەرز بووە بۆ نم وای دەیانێ وێڵەکەم وێڵی کەوا هەمە پرێژەی وێڵەکەم چەندێکە ئێستا پرێژەی وێڵەکەم بریتیە لە 350 بارگەیت بۆ نم یەکەم بە 400 بارگەیت و گەیارە زۆر چاک چاودێری چیەکەم چاودێری پرێژەی پلانتەکەم ئەگەم ئێرە ئەگەر دیقەت بەن پرێژەکەی لە 24.32 ئەوانێ بەرز بۆ ئەوانێ بۆ 26.95 ئەگەر دیقەت بەن بە بەردەوامی بەرزی پێچەوانێ پرێژەی پلانتەکەم تا ئێستا من لە حاڵەتێکی سەیفە لە حاڵەتێکی سەلامەتییە پلانتەکەم پرۆتێکتە بۆی کەوا پرێژەم نەگەشۆتە چی ئەو ئاستە پرێژە دیاریکراوی کە بۆ نمونە پلانتەکەمی پێچین شەڵە بێت باشە دیقەت بەن کاتێک من پرێژەی وێڵەکانە بەرز کردەوانێ پرێژەی پاش مانیفۆڵدەکە گەیشت بە چەندە گەیشت بە 27.74 بار باشە بەبەردەوامیش دەبەرز بوونەوەیە ئەمە واکات بەردەوام ئەگەر بەرز بێتەوانێ تۆ پلانتەکە سەلامەتە جارێکە ئەگەر دیقەت بە سیفتی باڵەکان کوردێتیوانە چونکە پرۆتێکتی ئەم سەپەرەیتەرە لە ڕەنجێکی دیاریکراوە دامناوە باشە ئەچمەناوە بۆ سیفتی باڵەکە وام پێ وتووە ئەگەر هاتوو پرێژەی سەپەرەیتەرەکەم گەیشتە 26 بار تۆ بیکەراوە بەڵام دەیانەی مایە بگاتە 31 بار ئەنجا بیکاتەوانی هاوڕێیان ئۆکەی زۆر چاک دیقەت بەن هاوڕێ پرێژەی فیت پرێژەکەم واتە ئەم پوینتم گەیشتە 30.45 بار دیقەت بەن پێرسەنتێکی تا ئێستا 100% کراوە تەوانێ بەبێ هیچ کێشەیەکم مەبێت کاتێک گەگاتە چی ئەگەر دیقەت بەن گەشتە 31 بار پرێژەی سەپەرەیتەرەکەم ڕاستەوخۆ کردیەوانێ داخرایەوە کردیەوانێ کاتە PSV-کەم پرۆتێکتی تەنها ئیکوپمنتێکی بۆ بکەن بەڵام ئەم های HIPPS پرۆتێکتی تەواوی پلانتەکەت بۆ بکات کەوا سیستەمێکی نوێیە لە دنیای بەکارهێنێ بۆچی بۆ پرۆتێکتی پلانتەکەمان هاوڕێیە زۆر شەکە با بە 31.24 لەو ڕێنجیە وەستاوە تەقریبەن پرێژەکە تاهاتووە ئەو پرێژەی کە زیانێت کرد تەقریبەن تاکو 32.31.23 لەو ڕێنجیە ئەوەستێت دووبارە میوە چی بکەم بەوێ پرێژەکەم بەرزکەم وانێ لە 340 بۆ 410 بارگەیج ئۆکەی زۆر باشە سێری پرژەکەم کەم زانم ئایا گۆڕانی دووبارە بەسەرایەت یا خۆت نا ئەبێ پی ئێس ڤیەکەم نا زیاتر پرۆتێکتی چی بکەم ئەمێ بار لە 30 نا بیکاتەوە بار لە بۆ نمونە لە 32.5 بارە بیکاتەوانێ ئۆکەی سێری هاوڕێی کاتی ئەی گۆڕان یەکسەر ڕاستەوخۆ ئەکشنێ بێ بۆ من 32.5 بار زۆر باشە گەدی خەت بەنەها لێرە پرێژە بەرزە بێتەوانێ پرێژەی پاش مانیفۆڵدەکە کەوا کاتە ئیلێت بۆ تەڵاوی پلانتەکەم زۆر چەک لە 32.7 هاتم بە 32.5 ڕاستەوخۆ سەیفتی ڤاڵێکی سەپەرەیتەرەکەم ئیکاتەوە 32.74 چاودێریکم تاکو کاتە چەندە
كلمة زيادة برزي كمان هليرة طالما ما تشاو ديريك ما تاكو ببر يعني بديري كريبيلي برش حوت أنا غون بيت كوا بروسكا شون شون ير يعني جابا جي كريت فكرة كبريتي لشي زور شاكا اس اس يو دو بوين حفته بينج بار جيجا اقا من بيتو ليرين كيش اس يو دو بوين جير بيتو كمي بكفل دي دوهميا باوت دي دوهميا هاوري سفرتي دي دوهميا كمي لسي صو بيسو بيكم بس يصو بيستو بينج وكاتب زاني كنشي وزاري قدي خبه بزانك انها ليرا زياتر ايوه برز بيتو انا يا خوت ايوه كنترول شيب كنترول باور تكا مع بوكا اي سكاري غيري كيدي ركبت فيل دي سيمي ايش بوانو نا ويل دي سيمي ايش دو صور اشتاوه كون بدو صوت نو وات بار جيج سيب بلان تكا مكا زانم اكشني بلان تكا بشان شوني نزور شك اما ليرا اي كان با شوار صو بسو بينج بار جيج يقاتي بلان تكا مايام هوري زانك مايا برتو بسبكات ياخدنا سي دو بوين حفتا و بينش تاكو إيسا نجا شو تشي سي دو بوين حفتا و شش حفتا و هاش اللي قد بين حفتا و شوار برزو نزمة كا بلانتي كا موتا فيل دا كا والا كان برزو نزمة تيابيت بوين نجا ترجي تاتج نجا رجي شدو رينجي بوين سي دو بوين حفتا و شوار مانا ما يشيب كا مبين إيفنس كون شوارا كان بغورم أمي كاد بريشو جيشتا سي دو بوين حفتا و هاش راس خو شيب كا إمرجنسي داون بابان بودا و خد اسمو إيرا اسمو ناو إيفنت كا إيكم باتشانا يمكن با سيودو هاري يمكن با شانا سيودو بوينت هاش اوكي زور شاك اگر دي خدمن هاري كاتيا سيريكا من كرد ما سيودو بوينت هاش راسه خوشي بلانتكا يس ديكين هاي اي بي بي اس اكر راسه خوشي سيجنال انال بو امرجنسي شان دان بابا كو داي خز بطاعتي كاتا بو ماناي اگر هاتو ها بروجيك لرنجي جيوغراتيري سيريكا دي خدمن راسه خوشي صو في كردو بوت بلانتشيه ابيت دوباره بروسكات شيب كيتو انا دوباره دز بيكيتو بو ستارت اب بلانتك اما ما فكري هيك ولا بلانتك انا بكرر اني ببي هيك جوازي اما تكرر فكري ابو حزم كلام فيديو اي بحسب كم واقدر تفيري كتاري دايناميك موديل بدي كنترول روم اوبريتر من فيديو او تواني باش علي جيل كورس كام كيتو بي تكاسكي نادر تا بابا تيجي تر فاتنا بقى.